ئەزیزانم سڵاوتان لێبێت بۆ پڕۆگرامی ئەمجارەم میوانداری دکتۆر ئاری عوسمانم کردووە کە پزیشکی پسپۆڕی چاندنی ددانە دەمانەوێت باس لە چاندنی ددان بکەین ئایا پرۆسەی چاندنی ددان بۆ کێ ئەنجام دەدرێت و کێ ناتوانێت ئەم پرۆسەیە ئەنجام بدات؟ دکتۆر بەخێر بێی. سپاس، سڵاو لە تۆش و لە هەموو بینەرانیشت، سپاس بۆ ئەم دەرفەتە. زۆر سپاس بۆ تۆش. دکتۆر سەرەتا دەمانەوێت باسی پرۆسەی چاندنی ددان بکەین. چییە و چۆن ئەنجام دەدرێت؟ سەرەتا پرۆسەی چاندنی دان بریتییە لە چاندنەوەی یان دروستکردنەوەی دانێک کە پێشتر لە دەست چووە یان نەماوە بە بەکارهێنانی بڕغوێکی تیتانیۆم کە لە ناو ئێسکی شەویلگەی کەسەکە دادەنرێت و پاشان دروستکردنی دانەکە لەسەری. بەڵێ. و بە سەبارەت بە چۆن ئەکرێت؟ بەڵێ چۆن ئەنجام دەدرێت؟ چۆن ئەنجام دەدرێت؟ عادەتەن هەموو چاندنێک پێشوەختە دەبێت هەڵسەنگاندن بۆ کەیسەکە بکرێت و وێنەی تیشکی کە پێی دەوترێت ئەشعەی CBCT بگیرێت لەلایەن کەسەکەوە، ئەوکات دیاریکردنی ڕێژەی ئێسکی کەسەکە و بەهێزی ئێسکەکەی و هەڵسەنگاندنی ئەو نەخۆشیانەی کە هەیەتی ئەمانە هەمووی هەڵدەسەنگێنرێت و پاشان پلانێکی پوخت و وردی بۆ دادەنرێت و چاندنەکەی بۆ دەکرێت. زۆر باشە دکتۆر ئەم پرۆسەیە بۆ کێ ئەنجام دەدرێت؟ بە شێوەیەکی گشتی چاندنی دان بۆ هەموو کەسێک دەکرێت، سێ کۆمەڵە نەبێت کە سێ گروپ ناتوانرێت چاندنی بۆ بکرێت، ئەوانیش ئەو کەسانەن کە بەرزە فشاری خوێن یان بڵێن نەخۆشی زەختیان لەگەڵای و کۆنترۆڵ نەکراوە، هەڵبەتە ئەمەوێ بڵێم کە ئەگەر کۆنترۆڵ بکرێت دەتوانرێت چاندنەکەی بۆ بکرێت، بەڵام ئەگەر کۆنترۆڵ نەکرێت و گروپی دووەمیان ئەوانەن کە بەرزی ڕێژەی شەکر لە خوێنیانا هەیە واتە بڵێن نەخۆشی شەکرەیان هەیە ئەوانیش دەبێت نەخۆشەکەیان کۆنترۆڵ بکەن لای پزیشکی پسپۆڕی تایبەت بە نەخۆشەکان پاشان چاندنی دانیان بۆ بکرێت و گروپی سێیەم ئەو کەسانەی کە دوور بێت شێرپەنجەیان هەیە لە ئێسک و شەویلگەی دەموچاویان و تیشکی وەرگرتووە دەبێت دوای 6 مانگ بۆ ساڵێک لە وەرگرتنی تیشکەکە ئەو کات چاندنی بۆ بکرێت. ئەم سێ گروپە نەبێت کە ئەم سێ گروپەش هەڵبەتە وەکو باسم کرد ئەبێ کۆنترۆڵ بکرێن ئەگینا هەموو کەسێک دەتوانرێت چاندنی دانی بۆ بکرێت. واتە بۆ نموونە کەسێک بەرزە فشاری هەیە عیلاج بەکار ئەهێنێت ئێوە دەتوانن پرۆسەکەی بۆ ئەنجام بدەن؟ دەبێت پشکنین بکات پێش ئەوەی چاندنەکە بکات و هەروەها لەگەڵ پزیشکی پسپۆڕەکەی یان ڕاپۆرت ئامادە بکات یان ئاگادارمان کاتەوە لەوەی کە ئەم کەسە تەندروستی جێگیرە لە ڕووی بەرزی فشاری خوێن و دەتوانرێت کە چاندنی دانی بۆ بکرێت. زۆر باشە دکتۆر هەنگاوەکانی ئەنجامدانی ئەم پرۆسەیە چین؟ بە چەند هەنگاو ئەنجام دەدرێت؟ بە چەند هەنگاو ئەنجام دەدرێت؟ دەمەوێت باسی ئەوە بکەم کە دوو جۆر چاندنمان هەیە. چاندنێکیان پێ دەوترێت چاندنی کلاسیک کە ئەمە delay loading، واتە دوای پاش 3 مانگ لە دانانی چاندنەکە کیف یان دان بۆ چاندنەکە دەکرێت، واتە چاندنەکە ئەنجام دەدرێت پاش 3 مانگ چاندنەکە، پاش 3 مانگ لە چاندنەکە کیف دەکرێت بەسەر چاندنەکەیانە. ئەمە جۆری یەکەمیانە. ئەمە بە دوو هەنگاو دەکرێت، هەنگاو یەکەم دانانی برغوێک ناو ئێسکەکە، پاشان هەنگاوی دووەم دوای 3 مانگ دێتەوە حازرکردنی یان ئامادەکردنی ئەو چاندنە بۆ وەرگرتنی کیف و هەروەها قاڵبگرتن و ڕێکارەکانی تر. جۆری دووەمیان جۆری خێرایە کە ئەم جۆرەیان پێویستە پێش ئەوەی کە بڕیار بدرێت ئایا ئەم کەسە چاندنی خێرای بۆ بکرێت یان کلاسیک، پێویستە هەڵسەنگاندنێکی زۆر باش بکرێت لە ڕێگەی ئەو تیشکە ملەوەنەی یان بڵێین کە تیشکی CBCT دەگیرێت بۆ کەسەکە، هەڵبسەنگێنێت ئایا ئێسکەکەی هێندە بەهێزە توانای ئەوە هەیە کە بەرگەی ئەم فشارە بگرێت، یان کۆمەڵێک نەخۆشمان هەیە کە لە دەرەوەی وڵات ئەژین، کاتێک کە سەردانی کوردستان ئەکەن کاتێکی کەمیان لەبەردەستا بۆی کە هەم چاندنەکەش بکەن و بشگەڕێنەوە. لەم کاتە بە هەڵسەنگاندن بۆ ئێسکەکەی و بۆ حاڵەتەکەی و بۆ جۆری ئەو چاندنەی کە بۆی دەکرێت دەتوانرێت هەڵسەنگاندنێکی باش و تۆکمەی بۆ بکرێت و بە شێوەیەکی زانستی بێت، ئەوەش دەتوانرێت چاندنی خێرای بۆ بکرێت. زۆر باشە دکتۆر کاتێک کە نەخۆشێک سەردانتان دەکات بۆ ئەنجامدانی پرۆسەی چاندنی ددان دەیهەوێت بزانێت سوودی ئەم چاندنی ددانە چییە و چەند زیانی ئەبێت بۆ نەخۆشەکە؟ ئاماژەمان بۆ بەوە بەیت سوود و زیانەکانی ئەم پرۆسەیە چییە؟ سوود و زیانەکانی، بێگومان سوودەکانی چاندنی دان زۆر زیاترە لە زیانەکانی. سوودەکان بە شێوەیەکی عام بۆ خواردن بەکاردەهێنرێت، ئەو کەسە واتە گێڕانەوەی توانای جوین و خواردن بۆ کەسەکە، ئایا بە یەک دان بێت یان بە دوو دان بێت یان بە تەواوی دانەکانی شەویلگەیەک یان بە گشت هەموو دانەکانی. و دووەمیان گێڕانەوەی توانای قسەکردن بۆ کەسەکە، چونکە هەندێک جار کە تۆ دانت لە دەست دەدەیت بە تایبەت دانەکانی پێشەوە، ئەمانە یەکێکن لەو ئامڕازانەی کە بەکار دەهێنرێت بۆ قسەکردن لەگەڵ زمانە. و هەروەها بۆ گێڕانەوەی جوانی کەسەکە، کەسێک کە دانی پێشەوە یان دانێکی تری لە دەستدا بێت. بێگومان جوانی ڕوخسارەکەی لەدەست داوە ئەو کاتە دەتوانیت جوانەکەی بۆ بگێڕیتەوە. سوودی کۆتایی کە توانم بڵێم هێشتنەوەی پووکی کەسەکە یان ئێسکی شێوەگەی کەسەکە بە شێوەیەکی تەندروست بەبێ ئەوەی کە دابخرێت چکە ئەگەر بێت و کەسێک دانی هەڵبکێشێت و تا ساڵێک و زیاتر دانەکەی دروست نەکاتەوە ئەو کاتە ئەم ئێسکی شێوەگەی دائەبەزێت یان ئەپوکێتەوە کە لە داهاتووە ئاسان نابێت کە چاندنی بۆ بکرێت واتە ئەمەوێت تێبینێک بم بە هاوڵاتیان کە پێویستە هەر دانێک کە کێشرا یان لە دەست چوو یان نەما لە کەمتر لە ساڵێکا چاندنی بۆ بکرێت بۆ ئەوەی ئەو ئێسکەی کە هەیەتی نەپوکێتەوە کاتێک لە داهاتووە بڕیاری چاندنی دانی دات ئەو کاتە چاندنەکەی سەرکەوتنی کەمترە وەک لەوەی کە پێش ساڵێک بکات چونکە دائەبەزێ بەڵێ دکتۆر کاتێک کە نەخۆش سەردانتان دەکات کەوتنی ددانەکەی ماوەیەکی زۆری خایاندووە پوکەکەی پوکاوەتەوە ئێوە چی ڕێگایەکی بۆ دەگرنە بەر چۆن بۆی چارەسەر ئەکەن؟ ئەو کەسانەی کە ئێسکی شێلگیان پوکاوەتەوە یان ئێسکەکان لاوازە یان بە جۆرێک لە جۆرەکان کێشەیەکیان هەیە لە کێشات لە ڤیتامینەکان بە تایبەت ڤیتامین دی و کالیسیۆم لەم کاتە ئێمە دەبێت تەبعەن دوای هەڵسەنگاندنەکە لە کاتی دانانی پلانەکە چاندنی ئێسکی بۆ ئەنجام بدەین. هەندێک جار دەکرێت چاندنی ئێسکەکە لەگەڵ چاندنی دانەکە پێکەوە بکرێت، هەندێک جاریش نا، چاندنی ئێسکەکە دەکرێت پاش چەند مانگێک، چوار مانگ بۆ شەش مانگ ئێسکەکەی بۆ چاندنەکەی بۆ دەکرێت. لە هەنێک کەیسی تریشا بە تایبەت لە شێلگەی سەرەوە بەهۆی ئەوی کە ئێمە جیوبەکانمان هەیە لە شێلگەی سەرەوە، ئەم کیسە هەوایانە لەگەڵ زیادبوونی تەمەنە یان لەگەڵ کێشانی دانە دائەبەزنە خوارەوە، کە دائەبەزنە خوارەوە ڕێژەی ئێسک لەو شوێنەدا کەم دەکەن، چونکە کە باسمان کرد ئێسک ئەپوکێتەوە، کە ئێسک ئەپوکێتەوە ئەو جیوبە یەتە خوارەوە، کە یەتە خوارەوە چەندێتی یا دان چەندێتی ئێسکی شێلگەمان کەم دەکاتەوە، لەو کاتە ئێمە پێویستمان بۆیە پێش چاندنی دانەکە بەرزکردنەوەی جیوب بکەین و چاندنی ئێسکی بۆ بکەین پاشان چاندنەکەی بۆ ئەنجام بدەین. زۆر باشە دکتۆر واتا چاندنی ددان بۆ ئەم کەسانەی کە پوکیان ئەپوکێتەوە ماوەکەی زۆر درێژتر ئەخایەنێت لە کەسێک کە پوکی ئایبینیە و زوو بە هانای خۆیەوە چووە بۆ ئەوەی کە چاندنەکە بکات. ئەتوانین بڵێین بەڵێ، بەڵام خۆشبەختانە ئێستا بەهۆی پێشکەوتنی زانست و تەکنەلۆژیاوە دەتوانین ئەو ماوەیە کەم کەینەوە بە بەکارهێنانی پلازمای کەسەکە، PRF، واتە لە کاتی نەشتەرگەریەکە خوێنی لێوەرەگرین پاشان centrifuge و کۆمەڵێک ڕێکار و پرەنسپی خۆی هەیە جۆرێک لە growth factor بڵێن جۆرێک لە پلازمای خۆی ئامادە ئەکەین لەگەڵ چاندنەکە کە بەکاری هێنین ئەو یارمەتی زوو دروستبوونەوەی ئێسکەیات لەم حاڵەتە کەسەکە لە بری ئەوی شەش مانگ چاوەڕێکا سێ مانگ بۆ چوار مانگ چاوەڕێکا واتە ئەتوانین ئێستا کاتەکە کەم کەینەوە بۆ کەسانی کە ئێسکیان زۆر لاوازە یان جیوبیان دابەزیوە و پێویستی بە بەرزکردنەوەی جیوب هەیە. زۆر باشە دکتۆر کاتێک کە نەخۆش سەردانتان دەکات ئێوە باشترین ڕێگە کە دەیخەنە بەردەم نەخۆشەکە بۆ ئەوەی خاوەنی ددانێکی جوان بێت و ببێتە هۆ ببێتە خاوەنی ددانێکی جوان کام ڕێگایانی بۆ دیاری دەکەن بەڕای بەڕای تۆ وەکو پزیشکێکی ددان کام ڕێگایان سەرکەوتووترە لە ئەوانی تر؟ ڕێگەی خێرا مەبەستم دانانەوەی ددان چاندن بێ یان ڕێگاکانی تر بێ کام ڕێگایان باشترینە؟ کەواتە ئەتوانین بڵێن بە جۆرێک لە جۆرەکان کاتێک کەسێک دانەکەی لە دەست ئەیات ئەو ڕێگانە چین کە دانەکانی دروست بێگومان بەڵێ دروستە ڕێگەی یەکەم ئەتوانین بڵێن جۆرێک لە تاقمی جوڵاو دەتوانێت دروست بکرێت کەمە ئەمیش کۆمەڵێک باشی خۆی و کۆمەڵە خراپی هەیە لە باشەکانی ئەوەیە کە تۆ توانی دانەکەت دروستکەیتەوە و بە ئاسانتر و بە خێراتر و بەبێ ئەوەی کە چۆن بڵێ برغوێک ناو ئێسکەکەت بێت لەو باشترە کە هیچ دانێک هیچ دانێک دانەنێ. بەڵام خراپی خۆی هەیە یەکێک لە خراپەکانی تاقمی دان ئەویش لەبەر ئەوەی کە ئەم تاقمە فشارەکەی ناچێتە سەر ئێسک فشارەکەی ئەچێتە سەر پوک کاتێک کەسێک کە دان جووتەکە تاقمی لە دەمای فشارەکەی چێتە سەر پوک ئەو کاتە ئێسکەکەی ئەپوکێتەوە واتە هەر کەسێک کە تاقمی دانی جوڵاوی هەیە پوکی یان بڵێن ئێسکی شێلگەی بە ڕێژەیەکی زۆر زیاتر ئەپوکێتەوە. لەبەری ئەو زەختە زۆرە ئەچێتە سەر پوکی. ئەچێتە سەر پوکە ناچێتە سەر ئێسکەکە چونکە سیفەتی ئێسک وایە کاتێک کە زەختێک بچێتە سەری دووبارە دروست ئەبێتەوە بەهێزتر ئەبێ. ڕێگەی دووەمیان دروستکردنی دانە بە ڕێگەی کیف یان جسر. ئەمیش بێگومان باشی خۆی هەیە و خراپی خۆی هەیە و هەروەها ڕێگەی سێیەمیان چاندنی دانەکە لە هەموویان سەرکەوتووترە و لە هەموویان باشتر و زانستیانەترە. زۆر باشە دکتۆر کەسێک کاتێک کە سەردانتان دەکات بۆ چاندنی ددان ئێوە چ بەنجێکی بۆ بەکار دەهێنن لە کاتی ئەنجامدانی پرۆسەکە؟ دەتوانین بەنجی مەوزوعی بۆ بەکار بهێنین. بە خواستی نەخۆشەکەیە یاخود ئێوە خۆتان بەنجەکەی بۆ دیاری دەکەن؟ هەڵبژاردنی جۆری بەنجەکە کۆمەڵێک ڕێکاری هەیە. مەعلومە کە کەسێک چاندنی بۆ بکرێت بە بەکارهێنانی بەنجی گشتی پێویستی بە کۆمەڵێک ستاف هەیە، پێویستی بە کۆمەڵێک ڕێکار هەیە، چۆن بڵێیت جۆرێک لە قورسکردنی کەیسەکە دروست ئەکات. بە بەنج هەنێ کەس هەیە لە ژێر بەنجا تۆزێک مزاعەفاتی بۆ دروست ئەبێت، هەیە لە بەنجی عامە کێشەی بۆ نمونە شەکرەی هێندە بەرزە ناتوانێت بەنجی عامی بۆ بکرێت، لەبەر ئەوە باشترین و دەکرێت بە بەنجی عام بکرێت. بەڵام باشترین و سەلامەتترین و خێراترین بەنجی مەوزوعی یا بەنجی local ی لەو شوێنە کە دەتوانێت بکرێت. دکتۆر لە چ کاتێکا ئێوە بە نەشتەرگەری چاندنی ددانەکەی بۆ ئەکەن؟ واتە بەنجی عامی پێویستە؟ Recommend نییە کە بەنجی عامی بۆ بکرێت یانی پێشنیار ناکرێت. یانی ئەوە توانن لە کاتی نەشتەرگەریشا کە بۆ چاندنی بۆ ئەنجامدانی ئەو پرۆسەی ئەنجامی دەدەن بە بەنجی مەوزوعی بکرێت. خۆی بەنجی مەوزوعەکە دەتوانین ئێمە چی بکەین ڕێژەی بەنجی مەوزوعەکە زیاد کەین بۆ ڕێژەیەکی سەلامەت کە کەسەکە هیچ بە هیچ ئازارێک ناکات لە کاتی چاندنەکە کە کە هەستی بە ئازاریش نەکرد پێویستی بە بەنجی عام و ئەو مەترسیانەی تر نیە کە چونکە بەنجی عامیش مەترسی خۆی هەیە. زۆر باشە دکتۆر کاتێک کە نەخۆشێ سەردانی ئێوە دەکات بۆ ئەنجامدانی پرۆسەی چاندنی ددانەکە ئێوە دەتوانن چەند دانی بۆ دابنێن؟ ئاساییە ژماری ددانەکان یاخود سنووردار کراوە؟ پێش هەموو شتێک کەسێک کە چاندنی ددانی بۆ ئەکرێت ئەو تیشکەی کە ئەیگرێت نەک تەنها ئەو شوێنی چاندنەکە هەڵسەنگاندنی بۆ ئەکرێت تەنیشتی دانەکەش گرنگە هەڵسەنگاندنی بۆ بکرێت واتە لە تەنیشتی لەملا یا لەولای پێویستە دانێکی سەلامەت هەبێت کە ئەم دانی تەنیشتی ئێسکی نەپوکابێتەوە ئیلتیهاباتی نەبێت بە جۆرێک لە جۆرەکان جۆرێک لە چارەسەری نازانستی بۆ نەکرابێت کە لە داهاتووە کێشە بۆ چاندنەکەش دروست کا. لەبەرئەوە دەتوانین یەک چاندن بکەین، دوو چاندن، سێ چاندن بە پێی پێویستی ئەو شێلگەی کەسەکە بۆ چاندن و دەشتوانرێت تەواوی دانەکانی شێلگەی سەرەوە و خوارەوە چاندنی بۆ بکرێت، وەک وتم بە پێی پێویستی چەند دانی پێویستە. بەڵێ دکتۆر بەشێک لە هاوڵاتیان لەوانەیە تا ئێستا کە ئەم پرۆسەیان ئەنجام نەداوە لە ئێش و ئازارەکەی بترسن تۆ وەکو دکتۆرێک بۆمان یانی بۆمان ڕوون بکەیتەوە ئایا ئەم پرۆسەیە تا چەند ئازاری هەیە بۆ نەخۆشەکە؟ سەبارەت بەوەی کە ئایا چاندنی دان پرۆسەیەکی بە ئازارە یان ئازار نییە ئەمەوێت ئەو بە هاوڵاتیان بڵێم کە ناتوانین بڵێین بێ ئازارە چونکە هەموو چارەسەریەک ڕێژەیەکی کەمیش بێت ئازارێکی تایە بەڵام دەتوانرێت ئازارەکە کەم بکرێتەوە ئەگەر بێت یەک چاندن بۆ کەسێک بکرێت بە نمونەوەری بگرین ڕێژەی ئازارەکەی کەمترە لە دوو چاندن دوو چاندن کەمتر لە سێ چاندن بێگومان و دەتوانین ئێستا بەهۆی پێشکەوتنی ئامێر و تەکنەلۆژیاوە دەتوانین surgical guide بەکاربهێنین کە ئەمیش بەهۆی تێکەڵکردنی ئەو پلانەکە لەگەڵ تیشکی ملەون کە CBCT پێ دەڵێن guide ێک دروست دەکرێت یان ڕێنیشاندەرێک دروست دەکرێت وەک قاڵبێک وایە کە لەسەر شێلگەی کەسەکە دادەنرێت و بەبێ ئەوەی کە پوکەکە هەڵبدڕێت بەبێ ئەوەی کە تەقەڵی لێ بدرێت چاندنەکە دادەنرێت و زۆر بێکێشە و سەلامەتە و کەسەکە هەست بە ئازارێکی زۆر زۆر کەم ئەکات بەس بە ئازارێکی هێندە کەم ئەکات دەتوانێت بە چۆن بڵێیت حەبێکی ئیعتیادی کە ئازارشکێن ئازارەکەی نەمێنێت و ئەو کەسانەشی کە ئازاریان زۆرە دەتوانرێت کە ئازارشکێنێکیان بۆ بنووسرێت کەم ئازارشکێنە ئازارەکان کەم دەکاتەوە و هیچ مزعەفاتێکیان بۆ دروست ناکات. زۆر باشە دکتۆر سەرەتا کە نەخۆشەکە یەتە لای ئێوە ڕێنماییتان چیە بۆ نەخۆشەکە یاخود ڕێنماییەکانی دوای ئەنجامدانی پرۆسەکە؟ سەبارەت بە ڕێنمایەکان ئێمە دەتوانین بڵێن دوو جۆر ڕێنماییمان هەیە ڕێنمایی لە کاتی چاندنی دان و لە دوای چاندنی دان. لە کاتی نەشتەرگەری یان لە کاتی چاندنەکە کۆمەڵێک ڕێنمایی هەیە کە پێی دەوترێت ئەمانە جێبەجێ بکات بۆی کە ئازاری نەبێت، بۆی کە ئاوسانی نەبێت و ئەو دەرمان و پێداویستیانەی کە پێویستە بۆی دەنووسین جێبەجێ بکات، ئەو کاتە ڕێژەی ئازارەکەشی کەم دەکاتەوە و سەلامەتە بێت و سەرکەوتنیشی زیاترە بێت و هەروەها دوای چاندنی دان کاتێک کە کیفەکەی بۆ دەکرێت دەتوانین بڵێین ڕێنمایەکان دوو بەشن. دیسان ئەچمەوە بۆ ئەو بەشەی کە ئایا جۆری چاندەکەی خێرا یان کلاسیکە. ئەگەر لە کلاسیک بێت واتە پاش سێ مانگ چاندەکە بکرێت، ڕۆژی دواتر لە دانانی دانەکە کیفەکە دەتوانێت هەموو خواردنێک بە دڵی خۆی بخوات. بەڵام ئەگەر بێت و لە چاندنی خێرا بێت پێویستە بۆ دەتوانێت خواردن بخوات بەڵام تا مانگێک بۆ دوو مانگ پێویستە پارێزگاری بکات لە خواردنە ڕەق و جیڕەکان بەڵام دەتوانێت خواردنی ئیعتیادی پێ بخوات. زۆر باشە دکتۆر بۆی هەموو کەسێک ددانێکی تەندروستی هەبێت پێویست دەکات چی بکات؟ ڕێنماییەکانە بۆ هاوڵاتیان. خۆپارێزی باشترە لە چارەسەرکردن، باشترین ڕێگە بۆی کە کەسێک دانەکانی بمێنێتەوە داشتنی ڕۆتینی ڕۆژانە دوو جار بۆ سێ جار دان بشوات، بەکارهێنانی پەتی دان ڕۆژانە بەلانی کەمەوە ڕۆژی جارێک. پەتی دان بەکار بهێنێت بەوەی کە بەینی دانەکان بە جوانی پاکاتەوە و بەکارهێنانی غەرغەرە بۆ پاراستنی دانەکانی و شەش مانگ جارێ سەردانی پزیشکی دان بکات بۆی کە بزانێت هەر کێشەیەکی هەیە بۆی دەستنیشان بکات بۆی کە نەگاتە قۆناخێک پێویستی بە نەشتەرگەری و بە چاندن بێت بێگومان ئەم ڕێگانە بکات دەتوانێت دانی بە تەندروستی بهێڵێتەوە. دکتۆر ئەو ڕێگایانەی کە ئێوە وەکو پزیشکێک ڕێنمایی هاوڵاتیان دەکەن بۆ پاککردنەوەی ددانەکانیان کەم ڕێگەیەیان وەکو پزیشکێک لەلای ئێوە باشترینە کە هاوڵاتیان ئەنجامی بدات؟ پاککردنەوەی دان لە ماڵ یان لە کلینیک؟ لە ماڵەوە بەڵێ. خۆی ڕێنمایی تایبەت بە دانیشتن هەیە. پێویستە فڵچەکە فڵچەیەکی نەرم و چۆن بڵێی medium بێت. نە زۆر ڕەق بێت کە پوک بریندار کات نە زۆریش نەرم بێت کە خواردن لانێت. دان شۆردن جیاوازە لە کەسێک کە کیفی دانابێت پرۆسەی چاندنی ددانی ئەنجام دابێ یاخود کەسێک کە هیچ کێشە لە دانیا نەبێت. لە کەسێک کە چاندنی دانی کردووە دانیشتنی ئەعتیادی ئەکا ڕۆژانە و هەروەها جۆرێک لە فڵچە هەیە کە تایبەتە فڵچە تایبەتە بە چاندنی دان ئەم فڵچەیە دەتوانێت بەکاری بهێنێت لەگەڵ دانیشتنی ئاسایی خۆیان ئەو کاتە بە هەردوو شێوازەکە دەتوانێت تەندروستی چاندنەکەی بەکارهێنانی پەت بۆ ئەوان تا چەند گرنگە؟ بەکارهێنانی پەت زۆر زۆر گرنگە بۆ چ دانێک کە سروشتی بێت، چ دانێک پڕکراوە بێت، چ دانێک کیف بێت، چ دانێک چاندن بێت. بەڵێ. زۆر زۆر پێویستە. بەڵێ کەسێک کە Hollywood smile ی کردووە کیفی بۆ دانی داناوە ئەمەش هەر ئەبێت بە پەت پاکی کاتەوە هیچ زیانێک لە کیفەکە نادات؟ ئەمەوێ بڵێم سوودی پەتی دان چییە؟ بەڵێ. باشە سوودی پەتی دان کاتێک کەسێک کە دانەشوات بەشی پێشەوە لەگەڵ دیوی ناوەی هەیە ئەم دوو بەشە پاک ئەکاتەوە بەڵام بەینی دوو دانەکە پاک نابێتەوە کەواتە لێرانە ڕێگەی ترمانەیە کە بەکارهێنانی پەتە واتە تۆ ئەگەر دانیشتنێکی بەردەوام بکەی ڕۆژ دوو جار بەڵام پەت بەکار نەهێنیت ئەوە تۆ هەر چۆن بڵێی لە ئەگەرای بووی کە بەینی دانەکانت کلۆر بێ لەبەرەوە پەتی دان بۆ هەموو دانێک دروستە و سەلامەتە و زۆریش گرنگە. بەڵێ دکتۆر بەشێک لە هاوڵاتیان دەڵێن ئێمە بەبێ ئەوەی دانمان بشۆرین ناخەوین شەوانە دایم دانمان ئەشۆرین بە بەکارهێنانی فڵچە و مەعجون بەس لە هەمان کاتا دانیان هەر زەردە یاخود کێشەی پاک نەبوونی دانیان هەیە ئەمانە چی بکەن؟ کۆمەڵێک کەس هەن کە مینای دانیان زەردە یان بە جۆرێک لە جۆرەکان چینی دووەمی یان چینی خوار مینایان تۆزێک دەرکەوتووە یان میناکەی تەنک بووە. ئەمانە هەرچەندە دانیشان زەردە بەڵام دانیش بشۆن هەر دانیان زەردە. یان کۆمەڵێک کەس کە لە بێگومان دان بۆ ماوەیە لە ڕووی بۆ ماوە پێکهاتەی دانەکەی هێندە بەهێزە ئەگەر دانیش نەشوات هەر پێوەی دیار نییە بەڵام لە داهاتووە کێشەی زۆری بۆ دروست دەکات چونکە دەبێتە هۆی داخورانی پووکی دەبێتە هۆی داخورانی ئێسکی بەڵام هەیە دانی زۆر ڕێکوپێکە مەزبوتە ئەگەر دانیشی بشوات زۆر جوانتر و سەلامەتر بێت و پێویستی بە هیچ چارەسەرێک نابێت. بەڵێ دکتۆر بەکارهێنانی مادە کافاینەکان، خواردنەوەی چا و قاوە ئەمانە تا چەند زیانی هەیە بۆ گۆڕینی ڕەنگی ددانەکانمان بۆ کەسێک کە ددانی سروشتی خۆیەتی یاخود پرۆسەی چاندنی ددان یاخود کیفی بەکارهێناوە؟ بە شێوەیەکی گشتی بەکارهێنانی هەموو ئەو مادانەی کە ڕەنگ دروست دەکەن لەسەر دانەکان باشتر وایە کەم بکرێتەوە بۆی کە ڕێژەی ئەو ڕەنگە لەسەر دانەکە کەم بێتەوە و کەسێکیش ئەتوانێت شەش مانگ جارێک دوای چاندن یان دوای Hollywood smile بڵێین یان دوای هەر دانی ئاسایی سەردانی پزیشک کات بۆ ئەوەی کە پاکردنەوەی دانی بۆ بکرێت ئەو کاتە هیچ ڕەنگە لەسەر دانی دروست نابێت و دەتوانێت خواردنە ڕەنگ دروستکەرەکانیش بخوات بەڵام بە ڕێژەیەکی سەلامەت نەک زۆر. پاکردنەوەی ددانەکان شەش مانگ جارێک بۆ کەسێک کە ددانی سروشتی خۆی هەیە لەگەڵ کەسێک کە پرۆسەی چاندنەکەی ئەنجامداوە هیچ جیاوازی نییە. هەر شەش مانگ جارێکە یاخود هەر شەش مانگ جارێکە بەڵام وەکو وتم لە چاندنەکە پێویستە بەلانی کەمەوە لە شەش مانگ بۆ ساڵێک بێتەوە. لەژێر چاودێری خۆتان لەژێر چاودێری خۆمان ئەبێت لەبەر چەند شت ئەمەوێ بڵێم کە یەکێک لە دکتۆر باسی ئەوەشمان بۆ بکەیت عەفو بەش کۆمەڵێ لە نەخۆشەکان کە پرۆسەکە ئەنجام دەدەن دوای ئەوە گلەییان هەیە کە پرۆسەکەیان سەرکەوتوو نەبووە دانیان ئیلتیهاباتی کردووە پوکیان ئیلتیهاباتی کردووە ئێوە ڕێنمایتان بو کەسە کێ بەو کەسانە چیە تا چەند پێویستە لە ژێر چاودێری خۆتانا بێ مانگانە سەردان بکەنەوە؟ ئەمەوێت هەمووی کەم بۆ یەک package وەڵام بکەی گرنگە کە سەرکەوت هاوڵاتی لەوە تێبگات چاندنی دان گەرەنتی ناکرێت کاتێک کە گەرەنتی ئەکرێت کە تۆ بیت دانەکەت پاک ڕابگریت چاندنێکی تان تەواو زانستیت بۆ کرابێت و ساڵی جارێک سەردانی پزیشکەکەت بکەیتەوە چونکە دوو جۆر لە لێکەوتە هەیە لە دوای چاندنی دان یەکێک لەوانە شلبوونەوەی برخۆی دووەم نەک برخۆی ناو ئێسکەکە چونکە دوو جۆر برخۆمان هەیە برخۆی کە ناو ئێسکەکەیە ئەمان تیتانیۆمە ناو چاندنەکە بڵێین برخۆی دووەمیان کە کیفەکەی بەستێتەوە ئەو برخۆیان هەندێک جار شل ئەبێتەوە توندکردنەوەی ئەو برخۆیە زۆر گرنگە چونکە جاری وایە شل ئەبێتەوە و هەروەها داخورانی ئێسک. کە ئەم کەسە ئێسکەکەی داخورا پێویستە 6 مانگ جارێ یان ساڵێ جارێ سەردان کاتەوە تیشکی بۆ بگیرێت، ئەگەر پێویستی بە چاندنی ئێسک بێت چاندنی ئێسکەی بۆ بکرێت بۆی ڕێژەی سەرکەوتن و مانەوەی چاندنەکەی زیاد کات. لەبەرئەوە هاوڵاتیان پێویستە لەوە تێبگەن کە هیچ شتێک لەناو لەشی مرۆڤا گەرەنتی ناکرێت، بەڵکو دەتوانرێت بۆ ڕێژەیەکی زۆر زۆر زیاتر بمێنێتەوە. زۆر باشە دکتۆر ئاری عوسمان پسپۆڕی چاندنی ددان سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ تۆش سپاس بۆ ئێوەش. زۆر سپاس ئەزیزان بەم شێوەیە پڕۆگرامی ئەمڕۆشمان بە کۆتای هێنا بە هیواین سوودمان بە ئێوە گەیاندبێت کاتێکی خۆش.